ماوەی چەند ڕۆژێک کە تورکیا جمجوڵە سەربازیەکانی لە ناوچە سنووریەکانی باشووری کوردستان زیاتر کردووە. وێڕای زیادبوونی هێزە سەربازەکەی تورکیا بەردوومان و تۆپبارانەکانیش زۆر زیاتر کردووە. تورکیا ماوەی 7 مانگە هێرش و پەلامارەکانی بۆ باشووری کوردستان لە ناوچە سنووریەکان دەست پێکردووە. ئێستا سوپای تورکیا لە سنووری برادۆست بە قوڵایی زیاتر لە 35 کیلۆمەتر و بە پانتایی زیاتر لە 60 کیلۆمەتر زنجیرە چیاکان و بەشێکی گوند و ئاوایەکانی گرتووە و لە ناوخاچی هەرێمی کوردستاندایە. تەنانەت بەپێی ڕاگەیەندراوەکانی سوپای تورکیا ئێستا هێزەکانیان زیاتر لە 400 کیلۆمەتری چوارگۆشەیان لە سنووری برادۆست لە ناوخاچی هەرێمی کوردستان خستۆتە ژێردەستی خۆیان. ئەوەی زیاتر ترس و نیگەرانی لای هاوڵاتیان و دانیشتوانی باشووری کوردستان دروست کردووە. ئەو هەڵوێستەی تورکیایە کاتێک سوپای تورکیا سەربازەکانی بە هەر ناوچەیەکی تازە دەگەن شوێنی مانەوەی هەمیشەیی دروست دەکەن. وەک ئەوەی چەندان ساڵ لە سنووری پارێزگای دهۆک لە ناوچەکانی بامەڕنێ و کانیماسی و شێرادزێ و باتوڤە و زاخۆ و ئامێدی و مەتینە و دوازاری سەربازگەیەك لە باشیك لە ئێستاشدا لە سنووری برادۆست زیاتر لە 35 شوێن و قەرەقۆڵ و قەڵای سەربازی لە بەرزایەکان و ناوچە جیاوازەکانی ئەو سنورە دروست کردووە و سەدان سەرباز و تانک و زرێپۆش و بە چەرچی قورسەوە تیادا جێگیر کردووە. بە گەیشتنی هەر شوێنێکی تازەش شوێنی سەربازی نوێ دروست دەکات. هاوکات ڕۆژانە لە ڕێگای فڕۆکە زەنجەکان و تۆپخانەکانی زۆر بەچڕی بەردوومان و تۆپبارانی ناوچە جیاوازەکانی باشووری کوردستان دەکات. هەردێک لە ناوچەکانی ئامێدی و ئاکرێ و بارزان و برادۆست و سۆران و باڵەکایەتی و بناری قەندیل و دوازاریش سنووری شەنگالی بەردوومان کرد. ئەوەی ئێستا تێبینی دەکرێت سوپای تورکیا جیاواز لە ڕابردوو سەنتەری گوندەکان و ناوچەی ئاودانی و شوێنی نیشتەجێبوونی گوندنشینان و هاوڵاتیانی سڤیل دەکاتە ئامانج. بەو هۆیشەوە چەندان هاوڵاتی گوندنشینی مەدەنی شەهید و بریندار بوون و بەدەیان گوند و ئاواییش بە تەواوی چۆڵ کراون. لەلایەکی تریش بەردەوامی پێشڕەویەکانی سوپای تورکیا بە ناوخاچی هەرێمی کوردستان لە زیاد بووندایە. بە پێی لێدوانی بەرپرسە باڵاکانی سوپای تورکیا لە باشووری کوردستان بەردەوامیان دەبێ و تا گەیشتن بە قەندیل. تورکیا بە هێرش و پەلامارەکانی بارودۆخێکی ترس و نائارامی لە ناوچە سنووریەکان دروست کردووە. بە جۆرێک ڕۆژانە لەگەڵ زیادبوون و چڕی بەردوومانەکان گوندنشینانی زیاتر ناوچەکانیان جێدەهێڵن و لەسەر زێدی خۆیان ئاوارە و سەرگردان دەبن. دانیشتوانی ناوچە سنووریەکانش بەقەد پێشەلکاریەکانی سوپای تورکیا لە حکومەتی عراق و هەرێمی کوردستان نیگەرانن کە بێهەڵوێست و بێدەنگن لە ئاست ئەو پەلامار و لەشکرکێشەی سوپای تورکیا. هاوکات بەردەوامی بردوومانەکان کاریگەری ڕاستەوخۆی کردۆتە سەرژیان و گوزەرانی هاوڵاتیان و نائارامی و بێئومێدیەکی زۆری لای گوندنشینان دروست کردووە. بە جۆرێک بێهیوا بوون لەگەڵ نزیکبوونەوەی سوپای تورکیا بۆ ناو گوندەکانی برادۆست بەناچاری گوندەکانی خۆیان جێدەهێڵن و بە پێی ئامارەکانیش لە سنووری برادۆست و بناری قەندیل زیاتر لە 150 گوند و ئاوایی بە تەواوی چۆڵ کراون. تا ئێستا شوێنێکی تایبەتی بۆ ئاوارەبوانی ناوچە بردوومانکراوەکان دابین نەکراوە. لە ئەگەری ڕووبەڕووبوونەوەی زیانە مادیەکان قەرەبوو ناکرێنەوە و تەنانەت ئەوەی زیانی جیانیشیان پێگەیشتووە تا ئێستا کەسێک لەیانی نەپرسیوەتەوە. ئیسمایل عوسمان، کورسات نیوز، ناوچە بردوومانکراوەکانی برادۆست.